گەر دەپرسی من لە بەرچی کەم دەخۆم من بە برسی قەت مەزانە خەم دەخۆم ئەمە وشانەن کە گەورەی شاعیرانی کورد کۆچکردوو نالی ڕەحمەتی کردی بە شعر و مامۆستا حەسەن زیرەکیش وەک گۆرانی چڕی. ئێستاش زۆر کەس لە ناو خەڵکدا ڕۆژانە دەیبیستین کە بە یەکتری دەڵێن من بە برسی قەت مەزانە خەم دەخۆم. لەوانەیە ئەم خەم خواردنە خەم خواردنی عاشقێک بێ بۆ مەعشوقەکەی وەک باسمان کردووە، بەڵام لەوانەیە ئەم خەم خواردنە خەم خواردنی کەسێکیش بێ بۆ خۆی لە خەمی ئەوەی کە قەڵەو بێ کەم بخوا یان هەنێ جار نەخوا کە وای لێبێت کەسەکە بێ خواردن بێ یا من هەنە جار پێڵێم کە تەنها سێوێکی سەوزەخوا لە ڕۆژێکە ئەم بابەتە تەوەریە مەڵلقەی بەرنامەی چارەیە بێ خواردنی ئەو نەخۆشی کە لە زمانی ئینگلیزیە پێی دەوترێ ئەنۆرێکزیە کە نەخۆشییەکی ئێجگار بڵاوە لە وڵاتانی ڕۆژئاوا و هێدی هێدی وا خەریکە بەرەو وڵاتی ئێمەش دێ بەڵام پێشەوەی بگات و بەربڵاو بێت و لە دۆخەوە بێ بە دیاردە و بێ بە نەخۆشیێکی بڵاو ئێمە پێشڕەویەکەین و بەرنمەیەکی تایبەتی چارە ئەڵلقەیەکمان تایبەتەکەین بە بابەتی بێ خواردنی کام بابەتە بەشێکە لە زنجیرە و زەمبیلەی بێکان کە دەستمان پێکرد بە بێجەوی، بێخەوی، بێخواردنی لە مناڵانە و ئێستا بێخواردنی لە گەورەکانە یان ئەنۆرێکزیا. ئەم نەخۆشیە هەتاوەکو پیاوێک تووشێ بێ دە خانم تووشێ بێ. بە مانایەکی تر ڕووداوی نەخۆشیەکە دە جار زیاترە لە خانمانە تاکو لە پیاوانە. بەڵام بابەتێکی ئەوەندە مەترسیدارە لە پێشکەوتووترین شوێنی دنیادا لە سەد کەس کە تووشبووی ئەم نەخۆشیەن دەیان ئەمرن. بینەری چارە بن بۆی کە بزانن ئەنۆرێکزیا چییە و چۆن دەرەکەوێت و چۆن چارەسەر بکرێت. پێش ئەوەش کە دەست پێ بکەین تەماشایەکی ئەم کورتە فیلمە ئەنیمەیشنیە بکەن کە خانمێکە و باس لە چیرۆکی خۆیەکە لەگەڵ ئەم نەخۆشیەیە. ئەم کاتە و هەموو کاتێکتان باش. زۆر ئیرەیت پێ دەبەم لەبەر ئەوەی جلوبەرگەکان زۆر بە جوانی دەردەکەوێت. ئەمە بەشێکە لەو قسانەی کە زۆرێک لە هاوڕێکان پێیان دەوتم، بەڵام دەبێت بزانن کە جەستەم بە چ قۆناغێکدا تێپەڕیوە تاوەکو بەم شێوەیە سەرنجڕاکێش بێت. کەواتە گوێبیستی چیرۆکەکەم بە تاوەکو ڕاستییەکە بزانیت. کچە خوێندکارێک بووم وەکو هەموو کچەکانی تری قوتابخانە، بەڵام هەمیشە پەراوێز خرابووم و هیچ کام لە کوڕەکان گرنگیان پێ نەدەدام، هەروا لە نێو هاوڕێکانمدا کەسێکی بەناوبانگ نەبووم، هەرچەندە ئەم بابەتە بێزارکەر بوو، بەڵام من ئامانجێکی گەورەترم هەبوو، ئەویش بەدەستهێنانی باشترین زانکۆ بوو. کاتێک بابەتێک لە نێو مێشکمدا جێگیر دەکەم، هەموو هەوڵەکانم و توانام دەخەمە کار لە پێناو بەدەستهێنانی ئەو بابەتە. لە پێشینەی کارەکانم بەدەستهێنانی باشترین و بەهێزترین کۆلێژ بوو لە زانکۆ. دواتر بیرم لە گرنگیدان بە ڕوخسارم دەکردەوە. داوام لە خانەوادەکەم کرد ئەگەر بێت و لە زانکۆ وەربگیرێم، ئەو کاتە ڕێگەم بدەن کە نەشتەرگەری جوانکاری بکەم. خانەوادەکەم ڕەزامەندی دەربڕی لەسەر ئەنجامدانی. منیش لەو ساتەوە هەموو توانای خۆمم خستە کار تاوەکو لە تاقیکردنەوەکاندا سەرکەوتوو بم. کاتێکیش توانیم بەرزترین نمرە بەدەست بهێنم، پیشانی خانەوادەکەمم دا کە چەندێک ماندوو بووم بەو کارەوە، بەڵام هێشتا دوو بەربەستم لە پێشدا ماوە تاکو بتوانم ئاواتەکانم بەدەست بێنم. سەرەتا ڕوخسارم بوو، نەشتەرگەریم بۆ برۆم کرد تاوەکو چاوم گەورەتر دەرکەوێت. دواتریش نەشتەرگەریم بۆ لوتم کرد، شێوەی چەناگەم کرد بە شێوەی پیتی ڤی ئینگلیزی. ئەم گۆڕانکاریانەم لە ڕوخسارم کرد و بەو شێوازەی کە کۆمەڵگە و چواردەورەکەم پێیان جوان بوو. کاتێکیش تەواو بووم لە هەموو شتێک، شێوەم بە تەواوتی گۆڕا بۆ کەسێکی تر. بەڵام لە دوای ئەنجامدانی هەموو ئەو گۆڕانکاریانە، تەنیا شتێک کە هەمیشە تووشی دوودڵی و قەلەقی کردبووم، کێشی لەشم بوو، کە دەبوو کێشی لەشم دابەزێنم. لەگەڵ ئەوەی ڕوخسارم جوان دەرکەوت، بەڵام بە جۆرێک بیرم دەکردەوە کە بە هۆی زۆرکێشی لەشمەوە هیشتا سەرنجڕاکێش دەرناکەوم. کاتێکیش دەمڕوانییە تۆڕە کۆمەڵایەتییەکان بۆم دەردەکەوت یەکێک لە پێوەرەکانی سەرنجڕاکێشی و جوانی ئەوەیە کە دەبێت کێشی لەش زۆر کەم بێت. هەروەها هاندەرێکی ترم بۆ دابەزاندنی کێشم ئەو توانج و قسانەی کوڕەکانی زانکۆ بوو کە بە قەڵەو و خرپن بانگیان دەکردم. تەنانەت هەندێک کاتیش نوکتە و قسەشیان بۆ دروست دەکردم. بۆیە بڕیارم دا. کە کیشی لەشم داببەزێنم و لە تۆڕە کۆمەڵایەتیەکان سەیری ژمارەیەک خولی دابەزاندنی کێشم کرد و بە درێژایی هاوین وەرزشم دەکرد. لە سەرەتاوە زۆر بێزاری دەکردم، لەشم ئازاری زۆر هەبوو، زۆر کات بیرم لەوە دەکردەوە کە دەست هەڵگرم، بەڵام هەمیشە ورەم دەدایە بەر خۆم و بە سەیرکردنی کچە جوانەکانی تۆڕە کۆمەڵایەتییەکان، بە تایبەتی ئینستاگرام، بە جۆرێک بیرم دەکردەوە ئەگەر ڕوخسارم هاوشێوەی ئەوانی لێ بێت، ئەو کاتە دەبمە کەسێکی سەرنجڕاکێش و چواردەورەکەم بە جوان و نایاب لێم دەڕوانن، ئەو کاتە هەرچییەکم بوێت دەتوانم بیپۆشم، هەروا پیشانیشیان ئەیەم کە چیتر ناتوانن گاڵتە و نوکتە و قسەم پێ بڵێن بەهۆی جەستەمەوە. کاتێک دووبارە دەرگاکانی زانکۆ کرایەوە بە کەسێکی سەرنجڕاکێش و قەشەنگ دەرکەوتم و کچەکانی هاوڕێم ئیرەییان پێ دەبردم و زۆرێک لە کوڕەکان داوای هاوڕێیەتی و ژمارەکەمیان دەکرد. کاتێکیش کاندید کرام بۆ وەرگرتنی شاجوانی وەرز لە نێو کۆلێژەکەمدا زۆر دوودڵ بووم لەوەی کە ناتوانم ئەو پلەیە بەدەست بێنم. بیرم کردەوە کە جەستە بەم شێوەیە نابێت بمێنێتەوە و تەنیا وەرزشکردن بەس نییە بۆ بەدەستهێنانی ئەو نازناوە. لەبەرئەوە بڕیارم دا کە دەست بکەم بە ڕێجیمێکی باش و زۆر بە کەمی نانم دەخوارد و خۆراکەکانم زۆر بە وریاییەوە هەڵدەبژارد. بۆم دەرکەوت کە زۆر بە خێرایی کێشم دادەبەزێت لە چاو وەرزشکردندا. چواردەورەکەم پێیان دەوتم تۆ زۆر لاواز و زەعیف دەردەکەویت، بەڵام بڕوام پێ نەدەکردن و دەموت من بەم شێوەیە نیم بۆیە وا دەڵێن. بێگومان بووم بە شاجوانی وەرز لە نێو کۆلێژەکەم و ماندووبوونێکی زۆرم بینی تاوەکو سەرکەوتوو بووم. هەمیشە دڵخۆش بووم بە سەرکەوتنەکەم، بەڵام بە جۆرێک بیرم دەکردەوە کە ئەرکی قوڕسترم لە پێشە و دەبێت هەوڵی بۆ بەم، ئەگەرنا قەڵەو دەبمەوە و دووبارە کۆمەڵگە و چواردەورەکەم فەرامۆشم دەکەنەوە. بڕیارم دا کە ڕاهێنانی زیاتر بکەم و ڕێجیمی زیاتر بکەم، لەگەڵ ئەوەشدا بە شەو و بە ڕۆژ وەرزش بکەم. هیچ شتێکم نەئەخوارد کە کاربۆهیدرات و چەوری تێدابێت. بۆ نانی نێوەڕۆ تەنیا سێوێک یان میوەیەکی تر یان قوتویەک شیرم ئەخوارد. بۆ نانی ئێوارەش تەنیا پەرداخێک ئاوم دەخواردەوە. زۆر هەستیار بووم بەرامبەر ڕوخسارم. بە جۆرێک بیرم دەکردەوە ئەگەر بێت و وەرزشەکانم بە باشی نەکەم، ڕێجیمەکەم بە باشی نەبێت، ئەوکات دووبارە قەڵەو ئەبمەوە و ئەوەی گرنگ بوو لەلام دابەزاندنی کێشم بوو. سوڕی مانگانەم دوا دەکەوت و مانگێک سوڕەکەم دەبوو، دواتر دەوەسا بۆ چەند مانگێکی تر. پاشان قژم زۆر دەڕووتایەوە و هەمیشە پلەی گەرمی لەشم دادەبەزی و سارد بوو. پێستم هیلاک دەردەکەوت و سووربوونەوەی پێستم هەڵی ئەیا. لەگەڵ ئەوەشدا هەمیشە خەوم دەهات و نەمدەتوانی سەرنج بدەمە وانەکانی نێو کۆلێژ. نمرەکانم زۆر بە خێرایی دابەزی. بە جۆرێک بڕوام نەئەکرد، ڕۆژێک خەبەرم بۆ دایکم لە تەنیشتمەوە بوو زۆر خەمبار بوو. کاتێک سەیری چواردەورم کرد، ژمارەیەکی زۆر ئامێر و ئاو و خوێنم بۆ هەڵواسراوە و لە نەخۆشخانەم. دەموت کە چی بووە و من لە کوێم؟ کۆتا شت کە بیرم دێتەوە ئەوەیە کە وەرزشم دەکرد، بەڵام بۆم دەرکەوت کە تووشی کەمخۆراکی و پێکهاتە پێویستییەکان بووم لە لەشدا و ناتوانم لە ڕێگەی خواردنی ئاساییەوە جەستەم وەری بگرێتەوە، لەبەرئەوە لە ڕێگەی ئاو پێکهاتی پزیشکییەوە دووبارە جەستەم بەو پێکهاتانە ئاشنا دەکرایەوە. بۆ زیاتر لە چەند هەفتەیەک لە نێو نەخۆشخانە مامەوە و بە ناچاری دەستبەرداری ساڵێکی خوێندن بووم و دایکم دەستی لەکار کێشایەوە تاوەکو گرنگی بە من بات لە نێو نەخۆشخانە. ساڵێک تێپەڕی بەسەر ئەو ڕووداوانە و جەستەم دووبارە گەڕایەوە بۆ دۆخی ئاسایی خۆی و گەڕامەوە بۆ نێو زانکۆ. لەم بابەتەوە وانەیەک فێربووم کە گرنگیدان بە تەندروستی جەستەم زۆر لە گرنگیدان بە قسەی خەڵک و چواردەورەکەم گرنگترە. من بەم شێوەیەم و کەسایەتیم بەم شێوەیە، دەبێت کۆمەڵگاکەم بەم شێوەیە من قبوڵ بکات کە جەستە و ڕوخسارم چۆنە. بۆ قسەکردن لەسەر بێخواردنی، بەتایبەتی لە بێخواردنی لە گەورەکانە، ئیتر پێویستە زیاتر بە وردەکاری ئەم بابەتە و ئەم باسە بچینە خوارەوە و پزیشکێک میوانی ئەم بەشەیە کە زیاتر لە 20 ساڵە پزیشکە و یەکێکە لەوانی کە زۆرترین گەنجی ئەم وڵاتەی ئێمەی بینیوە کە بەدەست کێشەکانی بێ خواردنیەوە دەناڵێنن. با سوپاسەوە بۆ دکتۆر ڕێبوار. دکتۆر ئەمەوێ پرسیارەکەم لێوە دەست پێ بکەم ئێستا تۆ ماشەڵڵا ڕێک و باریک و جسم جوانی. سپاس. زۆر جاریش لە مەسەلەی ئەنۆرێکسیا یان بێ خواردنی لەوانەیە ڕاکە نایانەوێ قەڵەو بن یان هەمیشە خۆیان پێ قەڵەوە. تۆ بێگومان یان وەرزشێکی زۆرەکەی یان خواردن کەم ئەخۆی بۆیە ئاوا ڕێک ماویتەتەوە. چونکە وابزانم جەنابت هەشت ساڵە دە ساڵێکیش لە من گەورەتری یانی وایە من لە تۆ زەعیفتریش بوومایە. جا پرسیارەکەم لێرەوە دەست پێ ئەکا چۆن خەڵک بتوانێ کەم خواردنی جیا بکاتەوە لە بێ خواردنی؟ دەست خۆش سپاس کاکە دکتۆر لە ڕاستیا سپاس بۆ وەسفەکانیش بەشێکی زۆری ڕاست بوو ئەوی جەنابت باسی کرد تەواوە بێ خواردنی و کەم خواردنی یاخود ڕەفزکردنی خواردن جیاوازە لەوەی کە مرۆڤێک ئیشتیهای نامێنێ لە خواردن ئەم بابەتەی کە ئێمە ئەمانەوێ گفتوگۆی بکەین و باسی بکەین و جەنابت هەڵبژاردووە بابەتێکە لە نێو گەنجان و لە نێو هەرزەکارانا زۆر باوە لە ئەوروپا ئەتوانین بڵێین یەکێکە لە نەخۆشیە کلتوریەکان لەوێ لێرە وانیە لە خۆرهەڵات بە گشتی لە کوردستان بەڵام هەیە حاڵەت هەیە ناوبەناو کە دێت کەسەکە بڕیاری ئەوە ئەدات کە خواردن نەخوا بێ خواردن بێ بۆ؟ چونکە ئامانجێکی دیاری کردووە لەلایەن خۆیەوانێ دەستنیشان کردووە کە Body Image ئەو شێوازی جەستەیی کە لە لە مێشکی خۆی ڕەسمی کردووە لە کەسێکەوە لە بەرنامەیەکەوە لە بەر تەلەفزیۆنێکا بینیوێتی وای لێ بکا بڕیارەیە خواردن نەخوا ئەمە بڕیارێکی عەقڵانەی هۆشەنگی کاتێک کە ئامادەگی هەیە ئەم کەسان بڕیارە خواردن نەخوا واتە ئیختیاریە. ببورە بڕیارەکە بە عەقڵ ئەیا بەس مەرج نیە بڕیارەکە عاقڵانە بێ بەڵێ بەڵێ دروستە؟ بێگومان بێگومان بەڵێ. ناڵێین بڕیارێکی دروست و تەواوی یاوە بەڵام بە تەواوی ئاگایی خۆی و عەقڵی خۆیەوە ئەو بڕیارەیە کە خواردن نەخوات دواتر باسی ئەکەین کە چۆن خواردن ناخوات چی ئەکا بۆی سوود لە خواردنەکە نەبینێ باش. بێ ئیشتیهایی ئەوەی کە بەدەست خۆی نیە کەسەکە ئیشتیهای نامێنێ بۆ خواردن تام و چێژی یانی زۆر بە ئاسانی بۆ جیاکردنەوەی بۆی بینەران لێمان تێبگەن خواردنێکی زۆر باش دابنێن لێرەیا زۆر بە تام و لەزەت من ئەگەر بڕیارم مابێ ئەنۆرێکسیام هەبێ بێ خواردن بم نایخۆم نایخۆم دەستی بۆ نابەم یان ئەگەر خواردم شتی ترەکەم بۆی سوودی لێ نەبینم بەس ئەو کەسەی کە ئیشتیهای نامێنێ لە خواردنەکە بەدەست خۆی نییە تەمەشایەک ئەڵێ خۆزگە حەزم لێی بوایە بمتوانیایە بیخۆم. باشە یانی لە ئەنۆرێکزیایە کەسەکە خۆی حەزیش ئەکا بیخوا بەڵام نایخوا؟ بەڵێ بێگومان حەزی هەیە ئەتوانێ تامەزرۆیە بەڵ یان ڕەفزیەکا کە بیخوا نایخوا بە تەواوەتی بۆ یان ماوەیەکی دوای دوور کە و خوارد درێژ. گشتیکی ترەکاوە دوای باسێکەی. بەڵێ. باشە ئەم مەسەلەی بێ خواردنی ئەمەی کە کەسەکە نایەوێ خواردنەکە بخوا حەزی لێیە بەڵام نایەوێ بیخوا پاشخانێکی بۆماوەیی هەیە یان تەنها بابەتێکە و کە بەهۆی کولتوور لەناو خەڵکا دروست ئەبێ؟ بەڵێ لە ڕاستیا کاک دکتۆر زۆر بەی زۆری ئەتوانین بڵێین هەموو نەخۆشیەکان بە نەخۆشی و گرفت و تەنگەژە دەروونیەکانیشەوە پاشخانی جێنێتیکی هەیە، بۆماوەیی هەیە، بەڵام لە ئەنۆرێکسیایا، لە کێشەی بێخواردنییا، ئەوەندەی هۆکارگەلی دەوروبەر و ژینگە کارلێکی زۆر لەسەر کەسەکە دروست دەکا و وای لێکا کە تووشی گرفتەکە ببێت و دەرەنجام حاڵەتێکی زۆر نەخوازراوی بۆ دروست بکا، ئەوەنە هۆکارە بۆماوەییەکان کارلێک دروست ناکا. زۆر باشە ئەگینا کەواتە قسەکەی ئەمە جەنابت تەواوە، هەرێ بەڵێ. هەندێک کەس هەیە بە بۆماوەیی لەش و لاری قەڵەوە یاخود بە پێچەوانەوە زەعیفە بەڵام یانی کەسێکی زەعیف ئەشتوانێ خۆی قەڵەو کا کەسێکی قەڵەویش ئەتوانێ خۆی زەعیف زەعیف کا. جا ئەوەی کە وەکو دکتۆر ئاماژەی پێیا هەر هەمان ئەو شتەیە کە لە ڤیدیۆکە بینیتان کە زۆرترین کاریگەری ئەوەیە کە خەڵک چۆن سەیرمەکا خەڵک ڕای چیە لەسەرم وێنەیەک دانێی لە ئینستاگرامە لە فەیسبوکە لە سناپ چاتە کاتێ خەڵک بڵێ جوانی لاوازی و هەتا کۆتاییەکەی جا ئەو کەسانی کە بێ خواردن یان ئەنۆرێکزیان هەیە هەندێکیان کەم ئەخۆن بۆی کە قەڵەو نەبن هەندێکیان دوای ئەوەی کە ئەخۆن یان خۆیان ئەڕشێنەوە یان حەبی زەعیف بوون ئەخۆن بۆی کە خۆیان زەعیف بکەن یان هەندێک کاری تری زۆر سەیر و سەمەرەیان هەیە دکتۆر ئەگەر هاوڵاتیەک چارەخوازێک هاتە لای جەنابتان چەند خاڵ هەیە تیا کۆبێتەوە بۆی کە دەستنیشان کرێ بڵێ ئەم کەسە ئیتر کێشەی بێ خواردنی هەیە ئەنۆرێکزیای هەیە. کرایتریای تایبەت بە دەستنیشانکردن هەیە، سەرەکیترینیان ئەبێ ماوەی شەش مانگ تێپەڕیبێ بەسەر ئەم کێشەیە، ئەم گرفتەی کە بێ خواردنیە ئەنۆرێکسیای پێ وترێ و ئەبێ لانی کەم یەک لەسەر سێی کێشی ئاسایی ئەم کەسە نەمابێ واتە چەندین کیلۆگرامی لە وەزنی نەمابێ ئیختیاریەن و کاریگەری جەستەیی دروست کردبێ لە کاریگەریە جەستەییەکان نەمانی سوڕی مانگانەیە کە بە کرایتریایەکی سەرەکی دانرێ کە ئەکرێوە پسپۆڕی تایبەت بە ژنان و مناڵبوون جەنابت بیدوێنی و باسی ئەو باشە. بابەتەمان بۆ بکا کە ئایا چەند جار بۆ نموونە یەکێک لە کرایتریاکان ئەڵێ بێ سێ مانگی لەسەر یەک سوڕی مانگانە بوەستێ ئنجا بە بوەستێ مەبەست ئەوەیە نەچێتە نەچێتە سوڕەکەوە؟ سوڕەکەوە بەڵێ یانی سێ مانگ مانگ بێ سوڕی سێ نەبووبێ؟ مانگ بێ سوڕی مانگانەی نەمابێ ئەم گەنجە ئەم هەرزەکارە کە باشە. already یانی عادەتەن خۆی دەستی پێ کردووە هەر دواتریش وەزنێکی زۆری لە دەست داوە. جا تۆ ئەلێرە دکتۆر یەک یەک پرسیاری زۆر گرنگم هەیە بەڵێ. کە لەسەر ئەم بابەتە خوێندمەوە دەرەکەوێت کە ئەم نەخۆشیە زیاتر لە خانمانا هەیە لە کچانی گەنجا هەیە تا لە کوڕانی گەنجا بەڵێ. بۆ؟ خۆی لە ڕاستیا ڕێژەکەی. تەواوە وەک جەنابت ئەڵێی دە بە یەکە واتە کاتێک کە کوڕێک تووشی ئەنۆرێکسیا بێ دە کچ تووش بووە باشە. ڕێژەیەکی زۆر زۆر زیاترە بە تەبیعەت باسمان کرد ئەمە بە یەکێک لەو نەخۆشیانە ئەژمارەکرێ کە body image یانی ئەو وێنایەی کە کەسێک بۆ خۆی دروست دەکا جا لە تیڤی لە بەرنامەیەک لە مێشکی خۆی موعجەبە بێ بە کەسێک لە دەوروبەری خۆی ڕەگەزی مێینە زیاتر ئەم ئەمەیان تیایە کە حەزەکا لەش و لاری وا دەربکەوێ کە جێی سەرنجی دەوروبەر بێ کە خەڵک زۆر تەمەشای بکا کە بۆ نمونە سبەینێ لە بەرنامەیەکا دەرکەو خەڵک زۆر سەرسام بێ پێی لە هەرزەکاریەوە یاخود لە مناڵیەوە کە پێیان وتووە تۆ کەسێکی قەڵەوی تۆ کێشت زۆرە وێنەیەکی زۆر ناشیرینی خۆی ئەبینێ کە ئەچێتە بەر ئاوێنە ئەو وێنە قەڵەوە و چەوری زۆرە ئەبینێ لە بەرامبەر خۆیا ئەمە ڕەفز ئەکاتەوانێ بڕیارێگەیە خواردن نەخوا تەبعەن تا بەشێکی زۆر ئاساییە یانی خۆ ئێستا ئەمە تەشجیعی خەڵک ئەکەین کە کێش زۆری شتێکی خراپە قەڵەوی شتێکی خراپە و نەخۆشیە و لێی دوور کەوێتەوە بەڵام ئەمە کە زۆر زۆر تۆخە بێتەوە لای کەسەکە بوو بە کەسێکی ئاسایی لەشولارێکی ڕێک خواردنی تەندروست وەرزشکردنی باش بەس لە لای ئەم ئەمە هێشتا کەمە. کە ئەچێتە بەر ئاوێنە هێشتا وێنە قەڵەوەکە ئەبینێ دیسان ئەبێ خۆی زەعیف کا دیسان ئەبێ ئەو بەرنامانەی کە باسمان کرد بۆ نمونە وەرزشێکی زۆر تونگ و تیژ ئەکا خواردن ئەخوات و خۆی ئەڕشێنێتەوە یاخود چەند حەبێک ئەخوا بۆی سکی بچێ یاخود حەبی ئەوانەی کە میز زۆرەکەن وشکە بێتەوانێ لەشی ئاوێکی زۆر دەرێا لەشی سوود لە خواردنەکە نابینێ. نیشانە جەستەییەکانی زۆر زۆرە بێ، کەسێکی زۆر لاواز، چەوری نەماوە لە لەشیا، ئێسقانەکانی وردە وردە بەرەو پوکانەوە ئەڕوا، دانەکانی زۆر زۆر خراپە بێ، ناودەمی ئەبێ بە برین، تووشی نەخۆشی گەدە و سورێنچک و ئەوانە ئەبن، وەک وتمان سوڕی مانگانەیان نامێنێ، هەموو ماددە خۆراکیە باشەکانی ڤیتامینات و مینیراڵ و دەنکۆڵەکان لە لەشیانا نامێنێ، وای لێدێ لێدانی دڵیان زۆر خراپە بێ وای لێ دێ یانی من نەخۆشی خۆم هەبووە کە ئەوە کوڕ بوو زۆر یانی جێی سەرنج بوو بەڕاستی گەنجێکی 14 ساڵ بوو کە ئەنۆرەکسیای هەبوو یانی دڵی لێدانی دڵی زۆر لە کار کەوت و لە بەشی بژانەوەی دڵ هێنایانەوانە بەڕاستی وی خەریب بوو بمرێ کە زۆر جار ئەوەندە توند و تیژە بێ نیشانەکان لەسەر جەستەی کەسەکە لەسەر کۆئەندامی هەناسەی لەسەر دڵی لێدانەکانی دڵیان یانی بە ڕێک و پێکی نامێنێ ئەبێ بە حاڵەتی arrhythmia و بەرەو مردن ئەڕۆن ئەگەر فریایان نەکەون بۆیە زۆر جار ئەم کەسانە پێویستیان بە intensive care یانی ئەو چاودێری ورد بەڵێ چاودێری ورد و چڕ هەیە بۆی ئاگامان لە تەندروستیان بێ لە چارەسەرکردنەکانە یانی تیمێکی زۆر ورد و درشت دەبێ ئیشیان لەگەڵا بکا. جا لەبەرئەوەی کە ئەم نەخۆشیە دەرکەوتەی زۆرە، یەکێ لە دەرکەوتەکان بە تایبەتی لەبەرەوەی لە دە خانم هەتاوەکو کوڕێک توشەبێ دە خانم توشەبێ کاریگەری لەسەر زیندەچالاکی ژنانە هەیە و ژن بوون هەیە. بچینە لای پسپۆڕێکی ژنان و مناڵ بوون بۆی کە باسی ئەو کۆنیشانەمان بۆ بکا و پاشەوە گەڕێینەوە خزمەتتان بۆی لەگەڵ جەنابی دکتۆرا باسی ئەوە بکەین کە لە کەیا پێویستەکا بۆ چارەسەری بێ خواردنی و ئەنۆرێکزیا دەرمان وەربگیرێ و ئایا ئەم حاڵەتە پێویستی بۆیە لە خەستەخانە نەخۆشی بۆ بخرێ یان تەنها لە ماڵەوە چارەسەرەکرێ؟ بینەرمان بن. بێگومان وەک چۆن نەخواردن، دوورکەوتنەوە لە خواردن یاوەخود کەم خۆراکی بە مەبەستی پاراستنی فیگەری لەشولاری هەر خانمێک کاریگەری ئەرێنی هەیە، بە هەمان شێوەش کاریگەری نەرێنی دەبێت، بێ ئەم کاریگەری نەرێنییە بە پێی قۆناغی دەستپێکردنی دیاردەکە دەگۆڕێت. پێش ئەوەی بچینە سەر ئەو کاریگەرە نەرێنیانە ئەمەوێت ئاماژە بەوە بدەم کە سوڕی مانگانە پابەستە پەیوەستە بە چەند هۆرمۆنێکەوە، ئەو هۆرمۆنانە بێگومان پێویستیان بە چەند ڤیتامینێک هەیە بۆی ئیش بکەن، یەکێک لە هۆرمۆنە زۆر زۆر گرنگەکان هۆرمۆنی ئیسترۆجینە کە بەرپرسە لە هێشتنەوەی ئێمە وەکو خانمێکی تەواو لە ڕووی جەستەییەوە بە هەمان شێوە لە ڕووی دەروونی و تەندروستی سێکسییەوە هۆرمۆنی ئیسترۆجینە. هۆرمۆنی ئیسترۆجین پێویستی بە بوونی چەوری هەیە لە ناو لەشا تاوەکو کاریگەرییەکانی خۆی لەسەر قۆناغی جەستەی هەر خانمێک دروست بکات. ئەگەر هاتوو بەدخۆراکی، کەم خواردن یاوەخود نەخواردن، دوورکەوتنەوە لە خواردن بە هەر مەبەستێک بێت، ئەو مەبەستە بە تایبەتی کە ئێستا زۆر دیاردەیەکی باوە بە مەبەستی هێشتنەوەی لەشولارێکی گونجاو یا بارستەیەکی کێشی کەم، ئەگەر هاتوو لە پێش قۆناغی باڵق بوون واتە پێش دەستپێکردنی سوڕی مانگانە دەستی پێکرد ئەمە کاریگەرینێکی زۆر خراپی هەیە ئەویش دەست پێنەکردنی سوڕی مانگانەیە، سوڕی مانگانە دەست پێناکات چونکە ئەو هۆرمۆنانەی کە پێویستە بۆ دەستپێکردنی سوڕی مانگانە بە ڕێژەیەک و ئاستێکی باش لە ناو خوێنا نییە. ئەمە ئەبێتە هۆی هۆکاری دواخستنی سوڕی مانگانە بە هەمان شێوە دەبێتە هۆکاری دواخستنی دەرکەوتنی ئەو نیشانانەی کە پێناسەی هەر خانمێک دەکات وەکو گەورەبوونی مەمکەکان، بەرزبوونی باڵای، دروستبوونی موونی مووی بن باڵی و دامێنی. ئەم ئەگەر هاتوو ئەمە هەر بەردەوام بێ و چارەسەر نەکرێ ئەمە ئەبێتە هۆی دواخستنی گەشەی جەستەیی و گەشەی دەروونی. ئەگەر هاتوو ئەم بەدخۆراکیە یا کەمخۆراکیە یان نەخواردنە لە دوای دروستبوونی سوڕی مانگانەوە دەستی پێکرد واتە خانمەکە خۆی سوڕی مانگانەی هەیە بەڵام بە ماوەیەک دوای ئەوە کێشی بە شێوەیەکی بەرچاو دادەبەزێ بێگومان دابەزینی کێش بەهۆی نەبوونی positive energy یەوەیە باڵانسی ئەو ئینێرجی وەریەگرێ کەمترە لەوەی کە پێویستی پێیەتی بۆیە دەبێتە هۆی نەمانی سوڕی مانگانە نەمانی سوڕی مانگانە دەبێتە هۆی ئەوەی کە ئەو کەسە نەتوانێت حەز و ئارەزووە سێکسیەکانی بمێنێت ئەگەر هاتوو خانمەکە هاوسەری هەبێت هەروەها ئەبێتە هۆی دواخستنی مناڵ بوون پێویستی باو ئەبێت کە مناڵ دروست کات چونکە ئەبێتە هۆکاری ئەوەی کە کەمی مناڵ ڕێژەی مناڵ بوون لەو کەسانی کە بارستەی لەشیان زۆر زۆر کەمە بەهۆی تێکچوونی باڵانسی هۆرمۆنەکانیانەوە بە هەمان شێوە ئەمانە کاریگەریەکی زۆر نەرێنی خراپیان ئەبێت ئەویش هۆرمۆنی ئیسترۆجین یەکێکە لە هۆرمۆنانەی کە زۆر زۆر گرنگە بۆ هێشتنەوەی چڕی و پتەوی ئێسکەکان لە ناو جەستەی هەر مرۆڤێکە چ پیاو بێت چ ژن بە تایبەتی بە خانمانە چونکە ئیسترۆجین زۆر زۆر گرنگە بۆیان ئەو ئیسترۆجینە کە نامێنێ بەهۆی لاوازی کێشەوە یاخود بەهۆی ئەوەی کە چەوری لە ناو لەشیا زۆر زۆر کەمە ئەبێتە هۆکاری پوچەڵبوونی ئێسکەکانی لەبەرەوە لە کەسێکی ئاسایی تر کە بارستەی کێشی نۆرمەڵە زووتر دووچاری شکانی ئێسکەکانی و داخوران ئەبێت. بۆیە ئێمە گرنگە بەلامانەوە کە هەر خانمێک پارێزگاری لە بارستەی کێش بکات، بێگومان بە تەنها کێش گرنگ نییە، باڵاش بە هەمان شێوە گرنگە، بۆیە ئەبێ هەر کەسێک باڵا و کێشی خۆی لە مستەوایەکا لە ئاستێکا بێڵێتەوە کە گونجاو بێ بۆ تەمەنی خۆی، بێگومان ئەمە نابێ لە ژێر چاودێری پزیشکا بێت، پێمان باشە کە هەر خانمێک پارێزگاری لە جەستەی خۆی بکا بە ڕێژەیەک کە کاریگەری نەرێنی نەبێ لەسەری. بۆیە بە هەمان شێوە ئەگەر هاتوو ئەو خانمە تەنانەت دوای ئەوەی کە مناڵیشی ببێ واتە قۆناغی دە بەتایبەتیش لە خانمانە لەو کاتانەیە هەست بە تێکچوونی فیگەری جەستەی خۆی ئەکا کە مناڵیان نەبێت لێرەیە دیاردەکە زیاتر باوە لە خانمانە کە ئەیانەوێت ئەو کێشەی کە لە کاتی سکپڕیە دەستیان کەوتووە بیفەوتێنن ئەمە ئەگەر هاتوو لە ڕادەی خۆی تێپەڕی کرد و لە ژێر چاودێرییا نەبوو، بەپێی ڕێنمایی نەبوو، واتە خانمەکە بە شێوەیەکی بەرچاو خواردنی کەم کردەوە، بە هەمان شێوە بە شێوەیەکی زیاد لە ڕادەی خۆی وەرزشی کرد بۆ ئەوەی کێشی داببەزێت، کاریگەری نەرێنی لەسەر کۆرپەکەشی دەبێت، لەسەر مناڵەکەشی دەبێت، چونکە مناڵەکەی بڕی پێویستی ئەو خۆراک و مادانە وەرناگرێت کە لە شیری دایکەکەیە و پێویستە بۆ گەشەی مناڵەکە. لەبەر ئەوە بۆ ئەوەی ئەو کاریگەریە نەرێنیە بە تایبەتی لە دوای منداڵبوون نەمێنێ پێویستە خانمان لە کاتی سکپڕییا گرنگی بەو بابەتە بدەن ئەویش بە نەخواردن نییە بەڵکو بە خواردنی خواردنێکی تەندروستە خواردنی تەندروست بریتی نییە لە خواردنی ئەو ئەو بیرۆکەی کە من دوو کەسم لەبەری مناڵێک لە سکما هەیە دوو بەشی دوو کەسە خۆم نەخێر خواردنی تەندروست بریتە لەو خواردنی کە بەشی ئەو ئینێرجی من پێویستمێتی بە پێی جۆری کار و ئیش و ئەرکەکانی خۆم کە ئەیکەم بۆ نموونە ئەو قاپەی لەبەردەممایە ئەبێ بەشی هەرە زۆری پڕۆتینەکان بێ، بەشێکی کاربۆهێدرێت بێ، بەشێکی ئەو ماددانە بێ کە لە سەوزە و میوەکانە واتە ڤیتامینەکان و مینراڵەکان بێ، بەشێکی کەمی لە چەوری بێ، واتە چەوری گرنگە نابێ لە چەوری دوور بکەینەوە، بەڵام ئەبێ کەمتری بکەینەوە. بە هەمان شێوە وەرزشکردن لە کاتی سکپڕییە هیچ زەرەرمەند نییە و هیچ زیانێکی نییە، بەڵام خانمەکە ئەبێ بە پێی توانای خۆی و لەژێر ڕێنمایی پزیشکی پسپۆرا ئەو وەرزشکردنە دەست پێ بکات، چونکە وەرزشکردنەکان جۆری هەیە بە پێی قۆناغی سکپڕیەکە ئەگۆڕێ. بۆ ئەوەی کاریگەری هەبێت لە دوای قۆناغی سکپڕی پێویستە ئەم ڕێنماییانە پێش قۆناغی پێنج مانگی لە سکەکەیەوە دەست پێ بکات و بەردەوام بێت لەسەری و لە دوای مناڵبوون لە ماوەی شەش مانگی یەکەمی دوای منداڵبوونە ئەبێت ئەو کێشە زیایەی کە لە کێشی خۆی زیاتر بووە لە پێش سکپڕی هەمووی لە دەست بدا ئەگینا ئەمێنێتەوە بە شێوەی چەوری. بۆیە خانمان بۆ لەناوبردنی ئەو چەورییە پێویستە پابەندی ڕێنماییەکی تایبەت بن بە دابەزاندنی کێش کە ئەویش تەنها لە نەخواردنا خۆی نابینێتەوە بە پێچەوانەوە خانمێک ئەگەر شیر بدات بە مناڵەکەی لە کەسێکی تر زیاتر پێویستی بە خواردنە بێ بەڵام پێویستە جۆری ئەو خواردنە بگۆڕێ کە ئەیخوات و هەروەها بەشێکی ئەو دابەزاندنی کێشە بە ڕێگەی کردنی وەرزشەوە بێت وەرزش کردن زۆر زۆر گرنگە کە جگە لەوەی کە کێشت دائەبەزێنێ و چەوری زیادە لە لەشمانە ئەتوێنێت و ئەبێتە هۆی پتەوکردنی ماسولکەکان. ماسولکەکان خۆیان لە خۆیان ئەبنە هۆکاری مانەوەی بارستەی هەر مرۆڤێک و بە هەمان شێوە ئەبێتە هۆی زیادکردنی سوڕی گۆڕانکاری لە ناو ئێسکەکاندا کە ئەویش ئەبێتە هۆی پاراستن و پتەوکردنی ئێسکەکان. بە هەمان شێوە بەدخۆراکی یان نەخواردن لە قۆناغی دوای کۆتایی هاتنی سوڕی مانگانە واتە لە دوای ئەوەی کە ئەو خانمە تەمەنی ئەبێتە ئەو تەمەنی کە ئیتر سوڕی مانگانە نابێ بە هەمان شێوە زەرەرمەند کاریگەری نەرێنی هەیە چونکە ئەوان خۆیان لە خۆیاندا کەمی هۆرمۆنیان هەیە بە تایبەتی هۆرمۆنی ئیسترۆجین بۆیە ئەمان زیاتر دووچاری ئەوە ئەبن ئەگەر هاتوو دیاردەی بەدخۆراکی نەخواردن یان دوورکەوتنەوە لە خواردن بە مەبەستی ئەوەی کە با بڵێین کێشیان داببەزێت زیاتر کاریگەریان ئەبێت لەسەر ئەم خانمانە چونکە خۆیان لە تەمەن ئەو تەمەنە تەمەنێکی هەستیار و زۆر زۆر ناسکە کە بەداخەوە لە کۆمەڵگای ئێمەش ئەو تەمەنە بە شێوەیەکی بەرچاو پشتگوێ خراوە چونکە خانمانی ئێمە وا دەزان کە سوڕی مانگانەیان نەما ئیتر هەموو شتێکی ژنانیان کۆتایی پێیە بە پێچەوانەوە ئینگلیزەکان قسەیەکیان هەیە ئەڵێ تەمەن دوای 50 ساڵی دەست پێیەکات چونکە لێرەیە ئەو کەسە لە ڕووی دەروونی و لە ڕووی مادی و لە ڕووی کۆمەڵایەتیەوە ئیستیقراری کردووە بۆیە پێویستە خانمان زیاتر با بڵێین گرنگی بە تەندروستی خۆیان بن بە تایبەتی بە خۆراک بە وەرزشکردن تاوەکو بتوانن بارستەی لەشی خۆیان بە شێوەیەک بێڵنەوە کە گونجاو بێ لەگەڵ تەمەن و باڵای خۆیان. پاش ئەوەی کە کەسێک زانرا دەستنیشان کرا بەوەی کە بێ خواردن یان ئەنۆرێکزیای هەیە کە وشە ئینگلیزیەکەیە، بێگومان پێویستی بە سەردان و وەرگرتنی چارەسەرە لای پزیشکی دەروونی کە ئێوە کەسی یەکەمن بۆ چارەسەری ئەم بابەتانە. ئەمە پرسیاری ئەوە بکەم زۆرینەی زۆری حاڵەتەکان تەنها بە وەرگرتنی دەرمانە بێت لە ماڵەوە یان مەسەلەی نەخۆشخانەی تێکەوێت کە دوای باسی ئەوە ئەکەین جارە با لێوە دەست پێ بکەین ئەکرێ ئەو کەسەی کە توشبووی ئەنۆرێکزیایە تەنها خۆی لە ماڵەوە دەرمان وەربگرێت و چارەسەر بێ؟ زۆر سەختە نەخێر یانی دکتۆر هەڵگورد خۆت لە ڕاستیا ئەو کەسەی کە تەشخیس کرا بە خۆی جارێک کە مادەم باسی تەشخیسمان کرد ئەبێ سەردانی پزیشکێکی پسپۆڕی دەروونی بکا کە تەشخیسەکەی وەرگرت بە یەکێک لە نەخۆشیە ئاسانەکان دانانرێ ئەنۆرەکسیا بە یەکێک لە نەخۆشیە کاریگەرەکان لەسەر جەستەی مرۆڤەکە، خانمەکە، کەسەکە ئەژمارەکرێت کە پێویستی بەوە هەیە تیمێکی تەواو ئیشی لەگەڵ بکات. پێی وترێ life saving یانی پرۆسەی ڕزگارکردنی ژیانی کەسەکە. هەنێ جار پسپۆڕی هەناویمان پێویستە کە ئەیبینێت و هەنێک با بڵێین بەرنامەی خۆراکیمان پێ ئەڵێ بۆ کەسەکە. ئەبێ پسپۆڕی خۆراکی هەبێ کە بەرنامەی خۆراک بۆ پاش ئەوەی کە ئەگەڕێنرێتەوە بۆ ماڵەوە. یانی ئێمە نەخۆشمان هەبووە کە سۆندەی مەعیدەی بۆ دانرێ. نەخۆشمان هەبووە کە ئەوەی بۆ دانەنراوە ڕەفزی کردووە بە عەمەلیات بۆی دانراوە بۆ ماوەی بۆی چەند خۆراکێکی لێوە بدرێتێ چونکە ئەم کەسە وەکو ئاماژەم پێکرد وای لێ دێ هۆشەنگی نامێنێ کە بارودۆخی خۆی لە حاڵەتێکی زۆر سەختایە و لە مەترسی مردنایە لە باشترین سەنتەر بۆ چارەسەرکردنی ئەنۆرەکسیا لە دنیایا ڕێژەی مردن لە سەتا دەیە واتە لە سەت کەس دە کەسیان بۆی هەیە بمرێ لەبەرئەوە حاڵەتێکی زۆر زۆر مەترسیدار ئەژمارەکرێ ئەبێ بە گرنگی وەری بگرین هەنێ جار لە نێو خێزانەکانا هەروا تەمەشا ئەکرێ کە ئەوە ئەو کەسە ئیشتیهای نیە و گوێ نایەتە خواردن و چونکە خۆی ڕەفزی ئەکا کە ئیعتراف بەمە بکا بڵێ بەڵێ ئەوە خۆمم کە خواردن ناخۆم بە زۆرینەی جارەکان ئەم هەرزەکارە ئەم کچە گەنجە لە لای پزیشکی هەناوی هەناوبینی و مەعیدەن ئەوانیش بەڕاستی ئەوەندەی سەرقاڵی کردنی نازوری مەعیدە و تەمەشا کردنی کۆڵۆنی نەخۆشەکە و شتێک بدۆزنەوانێ باری دەروونی نەخۆشەکە فەرامۆش ئەکرێ، لێی ناپرسرێ کە ئایا تۆ ئەم ئیختیاری خواردن نەخواردنە هی خۆتە یان تووش بووی بەرەو فحوسات من نەخۆش هەبووە ساڵ دووساڵ تەئخیر بووە لە چارەسەرکردن لەبەرئەوەی کە هەر خەریکی ئەم فەحس و شتانە بووە کە پێویستیەکی وای نییە لەم کەسەیا لە دواییا پێویست ئەکرێ کە تەشخیس کرا کە تەشخیس کرا ئەنجا پێویستمان بەم شتانە هەیە کە ئەم فەحسانەی بۆ بکەین کە ئایا پێویستە کا چیتری بۆ بکەین بۆ ئەم کەسە ئەگینا یەکەمین هەنگاو ڕووبەڕووبوونەوەی کەسەکەیە کە بڵێ تۆ بێ ئیعتراف بکەی ئەبێ قبوڵی بکەی ڕەزامەند بی لەوەی کە تۆ ئەم گرفتەت هەیە و بێیتە پرۆسەی چارەسەرکردنەکە. وەکو زۆرینەی زۆری تری نەخۆشیە دەروونیەکان، وەکو بێگومان. خەمۆکی، وەکو بابەتی قەلەقی، بەڵێ. کە ئەبێ یەکەم جار چارەخوازەکە ئیعتراف بەوە بکا کە هەیەتی. بالضبط ئەبێ وابێ چونکە تۆ یانی ئینسانێک ئیلزام کەی بە زۆر بڵێی هەربێ دەرمانت بەمێ هەربێ عیلاج بکەمێ کاریگەریی وای نییە باشە. تا ئەوەندەی کە ڕەزامەندی خۆی دەرەبڕێ کە عادەتەن لە ئەنۆرێکسیاشا زەحمەتە بەڕاستی کەسوکارەکەی جاری وا هەیە زەحمەتی زۆر ئەبینن هەتا ئەو قەناعەتە لە لای هەرزەکارەکە لە لای ئەم گەنجە دروست دەکەن کە بەڵێ ڕەزامەند بێ بۆ چارەسەر و هەنێ جاریش. ئەتوانرێ داغڵ نەکرێ لە نەخۆشخانە کە حاڵەتەکە زۆر توندوتیژ نەبێ بە پێدانی ڕێنمایی و ئەو بەرنامەی چارەسازیانەی کە خۆمان هەمانە لە ماڵەوە ئەکرێ عیلاج وەرگرێ بەڵام بە زۆری با بڵێین ئەو بەرنامەی چارەسەزکردنە ئەبێ نەخۆشخانە داغڵکردنی تیا بێ دواتریش وەکو outpatient وەکو نەخۆشێک کە لە ماڵەوە ئەکرێت چارەسەر وەربگرێ. باشە مادام کە زۆربەی زۆری حاڵەتەکان پێویستی بە داخڵکردنە هەر بەڕاست چەنێک ئەبێ لە خەستەخانە بمێنێتەوە بە گشتی؟ یەعنی هەتاوەکو وای لێ دێ کە ئاسایی بێ لەلای خواردن بخوا ئێمە نمونەکان بۆی زیندوو بن چونکە ڕەنگە لەوانەی کە بینیوتانە لێرە. یەعنی من نەخۆشم هەبووە کە دوو مانگ هیچی نەخواردووە یەعنی هەر هیچی نەخواردووە هەر کۆمەڵێک مەقەوی و شتیان ناوەتێ پزیشکە هەناویەکان بۆی کە کۆمەڵێ شت لە لەشا دروست ببێتوانێ یەعنی کاتە هاتۆتە لای من لانی کەم 25 بۆ 30 کیلۆ لە کێشی نەماوە لە کاتێکا تۆ کەسێکی ئاسایی بێنە بەر چاوی خۆت 25 سی کیلۆ لە لەشی نەمابێ یەعنی زۆربەی زۆری لەشی داهێزراو و ئەمانیت پێویست بۆ بووە کە تۆ موغەزی بۆ هەڵواسی، بەرنامجی خۆراکی، هەنێ جار ئیتر کەسەکە خۆی کە لە نەخۆشخانە داغڵ بوو وەکو وایە کەسێکی بێ دەسەڵات بێ ئیتر قبوڵەکا هەنێ جار هەنێ خۆراک ئەبێ تەبعەن بە خۆراکە سادە و ساکارەکان دەست پێ بکەیتەوە بێ بە شلەمەنیەکی زۆر کەم دەست پێ بکەیتەوە هەر وەکو مناڵی شەش مانگیان لە یەکە ئەڵقەی پێشوو باسمان کردەوە. بالضبط کاک دکتۆر وای لێ دێ بێ بەرنامە خۆراکیەکانی وەکو مناڵ چۆن دیاری ئەکرێ یەک جۆر خۆراک لە چەند ڕۆژێکا بە تەنها ئەو خۆراکە بخوا هەتا مەعیدە و کۆڵۆنی ڕایەتەوە لەگەڵ بەرنامە خۆراکیە ئاساییەکانا دواتر ئەوت کە لە نەخۆشخانە زۆر جار کارمەندەکانمان واکەن لەگەڵ نەخۆشەکەیا تا ئەگاتە ئەوی کە بۆ نمونە تۆ پارچە پیتزایەک بخوا ڕەنگە هەفتەیەکە بوێ شۆربای بۆ خواردووە نمونە بە شەربەتێکی گشتی خواردووە. لە چوار تا دە هەفتە ئەمێننەوە لە بەڵێ لای ئێوە؟ بەڵێ جاری وایە ئەگاتەوە. ئەمێنەوە باشە بۆ ئەوی کە ئەم حاڵەتە ڕوونەیە لەبەرئەوەی کە نەخۆشەکە زیاتر لە نێوان تەمەنی 14 هەتا 25 ساڵ ئەڕۆیە گەر بەڵێ. ژمارەکەم تەواو بێ ئەکرێ مرۆڤ هەر لە سەرەتای هەرزەکاریەوە یا حەتا لە تەمەنی ئێمەشا لە ڕێگەی خود ڕاهێنان و لە ڕێگەی گەشەپێدانی مرۆیی و لە ڕێگەی پەرەپێدانی تواناکانی تاکەوە ڕێگە بگرێت لە دروستبوونی بێخواردنی و ئەنۆرێکزیا؟ تەبعەن ئەو بەرنامانەی بۆ نمونە لە تیڤیەکانەوە پەخشەکرێ لەو بەرنامانەی کە لە سۆشیال میدیایا هەنێ جار بڵاوەکرێنەوانێ ئاماژە بەوە بکەی کە گەنج ئایا یانی حساب بۆ قسەی دەوروبەر زۆر بکا یان بۆ حساب بۆ ڕەئی خۆی بکا باشە ئایا خۆی لەلا باش بێ یاخود ئەوەی کە ئیهتیمام بە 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 ئاستی ڕۆشنبیری و بە لەش و لار و وەرزشێکی تەندروست با باشە ئیعجابی بۆ دروست بێ بە کەسێک و لاسایی ئەو بکاتەوە باشە یاخود خۆی دروست بکا باشە ئەمانە هەمووی لە بەرنامەکانی پەرەپێدانی مرۆیی و خود ڕاهێنان کە جەنابت ئاماژەت پێکرد ئەکرێ ئەکرێ ئەم کەسە بەم پرۆسەیە بڕوات و تەکوینی شەخسیەتێک کەسێتیەکی باشی خۆی بکا. جا وەکو جەنابی دکتۆریش ئاماژەی پێدا بابەتەکانی گەشەپێدانی مرۆیی و خود ڕاهێنان بابەتێکی گرنگن و بۆ مەبەستە ئەچینە لای خانمێک بۆی کە بۆتان باس بکا هەر لە بەیانیانەوە کە هەڵەستی لە خەو چۆن سڵاو لە خۆ دەکەیت و چۆن ڕێز لە جەستە و لە بیری خۆت ئەگریت و چۆن وا ئەکەی کە ڕۆژەکەت خۆشتر بێ بۆی تەواوی هەفتەکە و مانگەکە و ساڵەکەت خۆشتر و باشتر بێ پاش ئەوە ئەگەڕێینەوە لاتان بۆی کە بزانین ئەگەر کەسێک تووشبووی ئەنۆرێکزیا بوو چاکبوونەوە هەیە لەم دەردە یان نا؟ لەگەڵمان. مرۆڤ هەمیشە بە دوای ئەوە ئەگەڕێت کە خۆشبەخت بێ هەمیشە بە دوای ئەوە ئەگەڕێت کە جوان دەرکەوێت لە چاوی دەوروبەریا بەڵام بۆ ئەوەی بگەی بە ئەوەی کە خۆشبەخت بی یاخود بگەیتە ناو بازنەی ئاسوودەیی دەروونەوە، یەکەم مەرج بۆ بازنەی ئاسوودەیی دەروون ئەویش ئەوەیە کە خۆتت خۆش بوێ. کاتێک کە ئێمە ئەڵێین خۆتت خۆش بوێ یانی بەو شێوەی کە هەیت خۆتت پێ قبوڵ بێ نەک بەو شێوەی کە دەوروبەر لە تۆیان ئەوێت. کاتێک کە تۆ لە ناخی خۆتا بەهێز بووی ئەو شێوەی کە هەتە ئەو جەستەی کە هەتە ئەو لاشەی کە هەتە پێت قبوڵ بێ بەو شێوەی کە هەیت کە هەمیشە کاتێک کە سێری ئاوێنە ئەکەی سێری خۆتەکەیت سێری جوانیەکانی ناو ناخت بکەی بزانی لە ناو ناختا کۆمەڵێک شتی زۆر زۆر جوان هەیە کە خوای گەورە بە تۆی بەخشیوە لەگەڵ ئەوەشا ئەو شێوەی کە هەیت بەو شێوەی کە دروست کراوی خۆتت پێ قبوڵ بێ ئەو کاتە ئەگەیتە بازنەی ئاسوودەیی دەروون کە ئەمە هەمیشە مرۆڤ بە دوای ئەمەیا ئەگەڕێت جا بۆ ئەوەی کە تۆ خۆشبەخت بی بۆ ئەوی کە دڵت خۆش بێ ئەم جەستەی کە هەتا ڕۆژانە لەگەڵ تۆیایە یعنی لەو ڕۆژەی کە تۆ لە دایک بووی هەتا ئەو ڕۆژەی کە ئەمریت ئەم جەستەیە هەڵگری تۆیە هەڵگری ڕۆحی تۆیە بۆیە پارێزگاری لێ بکە بۆیە خۆت بە جوان خۆت ببینە چونکە زۆر جار وێنای خۆمان بۆ خۆمان کاریگەرێکی زۆر زۆر دروستەکات لەسەر وێنای دەوروبەر بۆ ئێمە هەمیشە کاتێ ئەگەر تۆ خۆتت بەدڵ بێ دەوروبەریش تۆیان بەدڵە بێ بەڵام کاتێک کە خۆت لە ناخی خۆتا لاواز بی خۆتت بەدڵ نەبێ. هەمیشە سەیری خۆت کەیت و سەیری ئەو بڵێین کۆمەڵێک عەیب لە خۆتا بدۆزیتەوە لە شکڵ و شێوەتا لە ڕوخسارتا ئەمەم بەدڵ نییە ئەوم بەدڵ نییە کاتێ تۆ بەم شێوەیە سەیری خۆتەکەی بەم شێوەیە خۆتت پێ قبوڵ نییە ئەو کاتە چ شتێک چاوەڕێکەی لە دەوروبەرت کە تۆیان پێ قبوڵ بێ بۆیە ناخی خۆت وێنای خۆت ئەو وێنایە کە خۆت ئەیەی بە دەوروبەرەکەت بۆیە زانایان هەمیشە لە باسی ئەوەکەن کە تۆ چ وێنایەک ئەی بە دەوروبەرەکەت ئەڵێن سەرەتا لای خۆتەوە دەست پێکە ئەگەر خۆت ئەو وێنای کە ئەی بە دەوروبەرەکەت وێنایەک بێ قبوڵ بێ پێت خۆتت خۆش بوێ خۆت بە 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 جوان بزانی دەوروبەر هەمووی بە جوان تۆ ئەزانێ چونکە جوانی شتێکی نیسبیە دائیمەن دوای ئەوەی کە دەسەکەی بە مامەڵە کردن لەگەڵ دەوروبەرا ئەو کاتە جوانیەکانی ناخ دەرەکەوێ چونکە بۆی سەرەتا هەر کەسێک کە ئەیبینی جوانیەکی نیسبی هەیە لەبەر چاوی تۆ بەڵام لە شێوازی مامەڵە کردن و لە شێوازی ڕەفتار کردنا ئەو کاتە جوانیەکانی ناخی ئەو کەسە دەرەکەوێت کە لەگەڵیا مامەڵە ئەکەیت ئێستا بۆ نمونە من ئەم شوێنی کە لێی وەستاوم هەمیشە ئەو شوێنەیە کە کەسێک بێوێت کارتێ بنووسێ بۆ خۆشەویستەکەی و خۆشەویستی خۆی دەرببڕێ بۆ کەسی بەرامبەر. بەڵام ئێمە ئایا بیرمان لەوە کردۆتەوە ئەو کارتە بۆ خۆمانی بنووسین؟ یەکەم کەس خۆمان شایستەی ئەوە بین کە خۆشەویستیەکە بۆ خۆمانی دەرببڕین و خۆمان بەلاوە جوان بێت و خۆمان پێ قبوڵ بێت. بۆیە زۆر جار کاتێک کە کارێکی باشەکەی، کاتێک کە هەڵسوکەوتێکی جوانەکەی، کاتێک کە گەیتە بازنەیەکی ئاسوودەیی دەروون و زۆر دڵخۆشەبی، یەکەم کەس کارتی خۆشەویستی و کارتی خۆشبەختی بۆ خۆت بنووسە. زۆر جار ئێمە کە سەیری ئاوێنە ئەکەین هەمیشە سەیری ئەوە ئەکەین ئایا ئەبێ شکڵمان لە بەردەم خەڵکییا چۆن بێت لەبەرئەوە زۆر گرنگی بە ڕوخسارەین و گرنگی بە خۆمانین کە ئەمە خۆی لە خۆیا شتێکی باشە بەڵام وا نەکاتە ئەوەی کە وامان لێ بێت کاریگەری دەوروبەر زۆرتر بێ لەسەرمان چونکە ئێمە بیشەوێ کار لەسەرەوە بکەین خۆمان کاریگەریەکانمان لەسەر دەوروبەر زۆر بێ. بۆیە زۆر جار سۆشیال میدیا یاخود فەیسبوک، ئینستیگرام، سناپچات ئەمانە مەیەڵە کاریگەریەکی وا لەسەر تۆ دروست بکە کە هەوڵ بکەیت گۆڕانکاری لە جەستەی خۆتا بکەیت بەو شێوازەی کە دەوروبەر لە تۆیانەوێت چونکە بەڕاستی ئەگەر تاقیکردنەوە زۆر زۆر بۆ کەسانێک کە بڵین گۆڕانکاریەکەن لە جەستی خۆیانە لە ڕوخساری خۆیانە بەڵام دوای سێرەکات چاوەڕێ ئەکە بزانێت دەوروبەر چی پێڵێ ئەگەر دەوروبەر پێیان و جوانە مرتاحە بێ دڵخۆشە بێ بەڵام خوا نەخواست ئەگەر دەوروبەر بە شێوازێکی سلبی وتیان لێت نایەت ئەو کاتە حاڵەتێکی دەروونی و زۆر ناخۆشی بۆ دروستە بێ کەواتە سەیرەکەین یەعنی کێشەیەک کە زۆرێک ڕووبەڕووی مرۆڤەکانە بێتەوە ئەویش ئەوەیە وێنای خۆی لە چاوی دەوروبەریا ئەبینێ لەبری ئەوەی کە وێنای خۆی لە چاوی خۆیان سەرەتا ببینێ کە ئەمە کاریگەریەکی زۆر زۆر گرنگی هەیە بۆیە هەر کاتێک شتێکی باشەکەی هەر کاتێک دڵخۆشەبی هەر کاتێک کە جەستەی خۆت خۆشەوێ و پارێزگاری لێ ئەەکەی کارتێکی خۆشەویستی بۆ خۆت بنووسە هەمیشە بە خۆت بڵێ بڵێ خۆمم خۆشەوێ هەمیشە بە خۆت بڵێ، بڵێ ئەم شێوازەی کە هەم پێم قبوڵە و سوپاسی خوای گەورە ئەکەم لەسەری کە بەم شێوازە منی دروست کردووە. ئەمانە کاریگەریەکی زۆر زۆر ئیجابی ئەیا بە ناخی مرۆڤەکان. تەبعەن بیرکردنەوەی ئیجابی یەکێکە لەو بیرۆکانی کە هەمیشە واکە مرۆڤ بەرەو پێش بڕوات. بۆیە سەرەتا لە سەر بیرۆکەی ئیجابی سەرەتا بێ بیرۆکەی ئیجابیەکت دەربارەی بە خودی خۆتت هەبێ. ئێمە کاتێک کە باسی خودی خۆمان ئەکەین، باسی خۆشەویستی بۆ خۆمان ئەکەین، باسمان لەوە نییە کە تۆ تووشی ئەنانیەت ببیت و هەر خۆت بەشت بزانی، چونکە بەڕاستی ئەم بابەتە ئەبێت دوو شتن لەیەکتری جیا بکەینەوە، کاتێ باسی خۆمان ئەکەین متمانە بەخۆبوونە، سیقە بەخۆ بەخۆبوونە، ئەوەیە کە تۆ چۆن تەقدیری خۆت بکەی، خۆتت بەلاوە قبوڵ بێ، ئەمانە زۆر زۆر گرنگن، چونکە ئەگەر بێینە بازنەی ئەوەی کە تووشی ئەنانیەت بی، ئەمەیان بڵێین وەکو بڵێی بازنەیەکی ترە کە ئێمە نامانەوێ بچینە ناو ئەو بازنەیەوە، بۆیە. پەیامی من بۆ ئێوەی بەڕێز و خۆشەویست ئەویش ئەوەیە هەمیشە هەمیشە خۆت بە گرنگتر بزانە هەمیشە ئەو شێوەی خۆتت پێ قبوڵ بێت کە هەیت نەک بەو شێوەی کە کەسانێکی تر تۆیان ئەوێت. پاش ئەوەی گەڕاینەوە بۆ لاتان بۆمان گرنگە کە ئەوە بزانین ئەو کەسانەی کە توشبووی بێ خواردنی یان ئەنۆرێکسیان دەکرێ پاش بۆ نموونە مانەوە لە نەخۆشخانە وەرگرتنی چارەسەری هەناوی و چارەسەری دەروونی و چارەسەری دەرمانی وەک ئەوەی کە ئێمە گەڕاینەوە بۆ لای ئێوە ئەوانیش بگەڕێنەوە ناو کۆمەڵگا ئەکرێ دکتۆر؟ من قەت بێ ئومێدی بڵاو ناکەمەوە لە نێو نەخۆشەکانی خۆم تەنانەت ئەو نەخۆشانەی کە زۆر گرفتارن بە نەخۆشیە زەحمەتەکان بەڵام هی جێی داخە ئەنۆرێکسیا لەو حاڵەتە زەحمەتانەن کە چاک بوونەوەیان ئەستەم نییە بەڵام زەحمەتە ئەکرێ کەسەکە بە چەند قۆناغێکی زەحمەتی ژیانا بڕا بەڵام هەمیشە ئەو ئومێدەی کە ئەجێتەوە ژیانە ئاساییەکە بەڵێ و لە دنیاە زۆر کەسی زۆر بەناوبانگ زۆر ئەکتەری بەناوبانگ کە گرفتار بوون بە ئەنۆرێکسیا. هاتوونەتەوە بۆ ژیانی هونەریەکەیان، هاتوونەتەوە بۆ ژیانە ئاساییەکەیان کە قۆناغێک لە قۆناغەکانی ژیانیان زۆر بە زەحمەتی تێپەڕاندووە. بەڵام بەڕاستی زەحمەتە. یانی زەحمەتێکی زۆر ئەبینێ ئەم کەسە، داغڵبوونی نەخۆشخانە ئەبینێ، خۆ مەحرومکردن لەو هەموو خواردنە خۆشە و لەو هەموو بەرنامە چاکەی ژیان ئەبینێ. جاری وا هەیە ساڵێک، دوو ساڵ، سێ ساڵ لە ژیانی تەمەنی ڕۆیشتووە بە بە گرفتاربوون بە فەحسکردن و سەردانیکردنی پزیشک و خەستەخانە و داغڵبوون و دەرچوون، ئەمە هەر خۆی و کەسوکار و ئەوانە حساب بکە، بەڵێ ئەگەڕێتەوە ناو کۆمەڵگا، ژیانێکی نوێ دەست پێکاتەوانێ. ئەو کەسانەی کە تووشبووی بێ خواردنی یا ئەنۆرێکزیان، چ جا ئەوانی کە ئێستا بەدەست دەردەکەوە ناڵن، چ جا ئەوانی کە چاک بوونەتەوە، ئەکرێ ئەم بێ خواردنییە کاریگەری درێژخایەن هەم لەسەر مێشک و هەم لەسەر بەشەکانی تری لەش دابنێت جگە لەوەی کە پێشتر ئاماژەت پێدا وەکو مەسەلەی ژنان؟ بەڵێ بەڵێ جاری وا هەیە ئەگاتە حەدی پوکانەوەی خانەکانی مێشک کە ئیتر لەگەڵ بەرەو سەرچوونی تەمەن ئەبێ بە حاڵەتی ئەڵزایمەر واتە حاڵەتی بیرچوونەوەی تەواوەتی کە کەسەکە زاکیرەی لەدەست بات چونکە مێشک هەمان شێوەی جەستە پێویستی بە خۆراکە پێویستی بەو ماددە خۆراکیانەیە کە مرۆڤ ئەیخوا شەکری پێویستە ئەم کەسە خۆی مەحروم کردووە ڤیتامینەکانی پێویستە نەیهێشتووە بۆی بچێ بەڵێ گاتە حەدی ئەو یانی ئەو کاریگەریە زۆر درێژخایەنە خراپانە دروست دەکا لەسەر دڵ جاری وا هەیە بێتە نۆرەی دڵ و پێویستی بەوە هەیە کە دەرمان بەکار بێنێ بۆ ئەمانە ئەو نەخۆشیانەی کە بۆ مەعیدە وەکو برینی گەدە سورێنچک پێویستی بە بەکارهێنانی دەرمانی ترێ یانی کاریگەری درێژخایەنی توندوتیژ بەجێ هێڵێ لەسەر کەسەکە کاکرێ بەڵێ هەنێ جاریش کە لەسەر گورچیلەکانیش تەنانەت لە ئیشکردنی گورچیلەکانا خۆی ئەبینێتەوانێ کە ئیتر لە ئیشەکەون. بەو هیوای کە کەسمان توشی بێ خواردنی و نەخۆشی دەرونی ئەنۆرێکزیا نەبین ئەچینە لای بەڕێزێک کە هەم لە شارەزای بواری هەناوی هەیە و هەم لە بواری خۆراکیشا شارەزا و پزیشکە پاش گوێگرتن لە ئامۆژگارەکانی ئەو دەربارەی ئەو بابەتانەی کە ڕۆژانە باشترە بخورێن ئەگەڕێمەوە خزمەتتان بۆ کۆتایی هێنان بە بەرنامەکە و کۆکردنەوەی ئەو زانیارانەی کە لەم بەرنامەیە پێتان دراوە. کاتێک ئێمە باسی کاریگەریەکانی بێخۆراکی ئەکەین لەسەر لەشی مرۆڤ واتە خواردنەکانمان پێکهاتە سەرەکیەکانی خواردنی تێدا نییە وەکو کاربۆهیدرەیت و پرۆتین و چەوری و ڤیتامین و کانزاکان ئەمانە کاریگەرێ لاوەکیەکانی لەو لەو کەسانەی کە بە پێی پێویستی لەشیان خۆراک ناخۆن کاتێک کاربۆهیدرەیت کەم ئەکەیتەوە واتە بێهێزی لاوازی سەرێشە قەبزی دروست دەکات کە ئەمانە هەمووی کاریگەری لاوەکی ئەو خواردنەن کە کاربۆهیدرەیتی کەمە. کاتێک ئێمە پرۆتینێکی زۆر لە خواردنەکانمانە کەم ئەکەینەوە یاخود پرۆتینێکی بەپێی پێویستی لەشمان لە خواردنەکە دابین ناکرێت ئەمە کێشە بۆ ماسولکەکانمان دروست دەکات چونکە پرۆتین ئەچێتە پێکهاتەی سەرەکی ماسولکەکانمانەوە کاتێک پرۆتینی تاو نەبێت لە خواردنەکانە ماسولکەکان لاواز ئەبێت پوکانەوەی ماسولکەکان ڕوو ئەیات بەهۆی پوکانەوەی ماسولکەکانەوە لەبەرئەوەی کاتێک پوکانەوەی ماسولکەکان ڕوو ئەیا گلایکۆجین لەناو ماسولکەکانا نامێنێت هەر گلایکۆجینێک بەندە بە particle ێکی ئاوەوە لەبەرئەوە کاتێک کە گلایکۆجین نامێنێت واتە ئاویش لەگەڵیا ئەڕوات کەواتە کێشەیەکی تر کە بۆمان دروست دەکات dehydration ە یاخود وشکبوونەوەی لەشە کێشەیەکی تر کاتێک چەوری باش لە خواردنەکانمانا نابێت کەواتە ڤیتامینەکانی کە لە چەورییە ئەتوێنەوە کەواتە بە پێی پێویست جسمی ئێمە وەری ناگرێت یەکێ لەوانە ڕەنگە مشکلەی کەمبوونەوەی ڤیتامین دیمان بۆ دروست کات کە ئەمەش دەبێتە هۆی پوکانەوەی ئێسکەکانمان و لەوانەیە ئەگەری شکانیان زیاتر بێت. و هەروەها لەبەر ئەوەی چەوری ئەچێتە پێکهاتەی خانەی دیواری خانەکانەوە کاتێک کە چەوری زۆر کەم ئەکرێتەوە لە خواردنا هەندێک کات مەناعە یاخود بەرگری لەش کەم ئەبێتەوە کە ئەبێتە هۆی ئەوەی ئەو کەسانەی کە بەدخۆراکن یاخود خواردن زۆر زۆر بە ڕێژەیەکی زۆر کەم ئەکەنەوە بەرگری لەشیان دائەبەزێت و زووتر تووشی نەخۆشیەکان ئەبن و زووتر بەکتریا و ڤایرۆسەکان لەشیان ئەوێرێت و بۆیە زیاتر تووشی نەخۆشی ئەبن. هەروەها ئەو کێشانەی تر کە بۆمان دروست دەکات لە بەهۆی بەدخۆراکیەوە لەوانە کەمبوونەوەی ڤیتامین و کانزاکان هەر بۆ نمونە لەو ڤیتامین و کانزاکان بۆ نمونە کەمبوونەوەی مادەی ئاسن کە دەبێتە هۆی کەم خوێنی کەمبوونەوەی ڤیتامین سی لە لەشدا بێتە هۆی تێکچوونی پێست. و یاخود باسمان کرد کەمبوونەوەی ڤیتامین دی و کالیسیۆم کە بێتە هۆی پوکانەوەی ئێسکەکانمان. کاریگەریەکی تر کە بەدخۆراکی دروستێکا لەسەر لەشی مرۆڤ قژڕووتانەوەیە، قژوەرینە، بێهێزی قژە، ئەمیش بەهۆی کەمی پرۆتینە لە خواردنەکانەوە یاخود بەهۆی کەمی مادەی ئاسن و مادەی زینک و ڤیتامین دی هەندێک جار ئەم قژوەرینە دروست دەکات یاخود کێشە لە نینۆکەکانا دروست دەبێت ئەمانەش هەمووی بە هەموویەوە کاریگەری نەقسی ئەو ڤیتامین و کانزاکانن لە لەشماندا. ئەگەر بمانەوێت کۆی بکەینەوە کاریگەریەکانی بێخۆراکی لەسەر لەشی مرۆڤ هەر لە مێشکەوە پیای بین ڕەنگە ببێتە هۆی پوکانەوەی خانەکانی مێشک، ڕەنگە بیرچوونەوە زیاکات، ڕەنگە focus و تەرکیز کەمکاتەوە و هەروەها ئەلزەهایمەر زیاکات لە تەمەنێکی پێشتریشا لە پێش لە تەمەنی خۆی زیاتر ئەگەری توشبوون بە ئەلزایمەر و نەخۆشی بیرچوونەوە زیاتر بکات ڕەنگە بێتە هۆی وشکبوونەوەی لەش وشکبوونەوەی پێست و چرچبوونی پێست بە زووتر. ئەو ڕەنگە کێشەی بینین دروست بکات بەهۆی مشکلەی لە هەندێک لە ڤیتامینەکان وەکو ڤیتامین A ڕەنگە کێشەی پوک و ددان و ئەوانە دروست بکات بەهۆی نەقسی ڤیتامینەکان ڤیتامین بیەکانەوە ڕەنگە مشکلە لە قژڕووتانەوە بێهێزی قژ زیاتر بکات و هەروەها نینۆکەکانمان لاوازتر بێت و هەروەها ئێسکەکانمان لاوازتر بێت و ئەگەری شکانیان زیاتر بێت بەهۆی کەمی ڤیتامین دی و کالیسیۆمەوە و ڕەنگە ببێتە هۆی پوکانەوەی ماسولکەکان کە ئەمە کێشەیەکی زۆر دروست دەکات ماسولکەکان بێهێز دەبێت و مەخزونی گلایکۆجینی ناو ماسولکەکان دائەبەزێت و بەهۆیەوە پوکانەوەی ماسولکەکان دروست دەکات. بابەتی بێ خواردنی یان ئەوەی کە بە زمانی ئینگلیزی پێ وترێ anorexia ئەگەرچی خۆی لە خۆیان وای لێت کە دواجار بێ بە نەخۆشیی دەروونی بەڵام زۆرینەی زۆری جارەکان کە دەست پێەکە لەوە دەست پێکە کە خەڵک ئەیانەوێ یان لاوازن و قەڵەو نەبن یان قەڵەون و خۆیان لاواز کردو دووبارە نایانەوێ قەڵەو ببنەوە. جام بەرنامەی ئێمە بە پێچوانی بەرنامەکانی ترەوە کە باس لەوە کات کە مرۆڤ چۆن لاواز ببێ ئێمە باسی ئەوەکەین کە لاواز نەبێت مەبەستمان لە لاواز لاوازی جەستەیی و دەروونیشە لە هەمان کاتە. جا بۆی کە بزانین چۆن ئەخۆی ڕێبەری زۆر هەیە بۆی کە پۆت ڕێک بخا و بیرۆکەت باتێ لەسەر بڕی ئەو خواردنەوە جۆرە خواردنی کە پێویستە بیان خۆی. تەمەشاکی تەنیشتی من بکەن ئەمە هەڕەمی خواردنی تەندروستە کە لە زۆر شوێنە بەکارەهێنرێ. بەڵام کێشەی ئەم هەڕەمە ئەوەیە کە من بۆ خۆم ناتوانمە باشی لی تێبگەم و تۆزێک شیتەڵکردنی بۆ من زەحمەتە. هەندێ جار لە باتی ئەم هەڕەمە ئەیخەمە ئەولاوە شتێکی تر هێنم کە پێڵێن قاپی خواردنی تەندروست کە یان پێوترە eat well plate واتە بە باشی بخۆ کە ئەمەشیان دووبارە تێگەیشتن لە بەشەکانی و گرنگی هەر بەشێکیانی لەوانەیە تۆزێک بۆ ئێوەی بینەر ئاسان نەبێ قاپەکەش ئەخەینە ئەولاوە یین چیەکەین جۆرەکانی خواردن بەسەر سێ گروپە دابەشەکەین کە بریتین لە خواردنە وزەبەخشەکان بۆ لەش و خواردنە دروستکەرەکانی لەش و خواردنە ڕێکخەرەکانی لەش. هەرچی خواردنە وزەبەخشەکانی لەشە بریتە لە برنج و گەنم و جۆ و بەرهەمەکانی دانەوێڵە کە زۆرینەی زۆریان دروست دەکەن. وا باشترە ئەگەر خواردتان ئەو جۆرانە بخۆن کە قاوەین بۆ نمونە برنجێک بخۆن کە قاوەیە یان کە گەنم ئەخۆن بە شێوەی ئارد و ئەیکەن بە نان نانێ بخۆن بە کاپەکەوە بێ سەرباری ئەوەش ئەگەر پاستا و مەعکەرۆنی جۆرەکانیتان خوارد با جۆرە قاوەیەکەی بێ هەر لە پاڵ وزە بەخشەکانە ڕۆنیشمان هەیە کە لەوانەیە ئێستا زۆربەی زۆرتان ئەوە بزانن کە ڕۆنی زەیت سەلامەتتر و باشترە بۆ بەکارهێنان لە ڕۆنی تەنەکەی بەستوو کە ئەمانە پێویستە بڕێکی کەم لە پێکهاتەکانی خواردنمان دروست بکا. ئەمانە خواردنە وزەبەخشەکانن. کەمبوون لەم خواردنانە دەبێتە هۆی نەبوونی وزە لە لەشی مرۆڤا، تێکچوونی مەزاجی مرۆڤ و نەبوونی جەو و دڵتەنگی کە زۆر جار لەگەڵ ڕێجیمان ڕۆیە لەبەرئەوەی کە ئەم بەشە لە خواردن هەڵەگرن لە خواردنەکانیان کە کارێکی هەڵەیە و دروست نییە. دوای پێتان ئەڵێین بۆ. هەرچی بەشی ناوەڕاستە بریتین لە خواردنە ڕێکخەرەکانی لەش وا دروست یان خواردنە دروستکەرەکانی لەش کە بریتین لە بەرهەمەکانی ئاژەڵ کە شیر و ماست و پەنیر لە خۆ دەگرێ و هەروەها جگە لەمانە گۆشتی ئاژەڵ و گۆشتی ماسی و گۆشتی مریشکیش لە خۆ دەگرێت کە لە بونیادنانی ماسولکەیە گرنگی خۆیان هەیە. پێویستە هەر کەسێک لە ئێمە لە هەفتەیەکدا دوو جار ماسی بخوا کە جارێکیان ماسی چەور بێ. کە ماکرێڵ و ساردین لە نمونەی ئەو ماسیانەن کە لە وڵاتی ئێمە بەردەستن بە شێوەی لە قوتونراو. ئەو ماسانەی تریش کە لە بەردەستە و دەفرۆشێ لە حەوزەکان گەورە ئەکرێ دەکرێ هەفتەی جارێک بیانخۆین. بوونی ئەم ماسیانە بۆ مرۆڤ گرنگە لەبەر چەورێ بەسوودەکانی کە تیانە کە کاریگەری هەیە لەسەر دروستکردنی خانەکانی مێشکی مرۆڤ و کارکردنی باشتری لەش. جگە لەوانەش گۆشتی سوور و گۆشتی سپیش کە لە بەشی دروستکەرەکانی لەشان گرنگی خۆیان هەیە لە دروستکردنی ماسولکەیە هەر لەبەر ئەوەیە کە زۆر جارە مۆژگاریتان ئەکرێ لە کاتی ڕێجیمکردنا ئێواران پارچەیەک سنگی مریشک بخۆ یان گۆشتی برژاو بخۆ لەبەرەوەی کە تۆ لە گرتنەوەی خواردنەکان لە کەمکردنەوەی بڕی خواردنەکانە لەشت وردەوە دەسەکا بە ڕوخانن بۆی تەنها چەورەکە بڕوخێنێت و بۆی ئەم بەشانەوە خواردن دروستکەرەکانەوە ماسولکەکان دروست بکرێ و لەناو نەچن هەر لەناو بەشی دروستکەرەکانی لەشە خواردن دروستکەرەکانی لەشە شیر و ماست و پەنیرمان هەیە کە پێویستە ڕۆژانە بەلای کەمەوە سێ پەرداخ شیر بخورێتەوە بۆی کە باشی لەش دروست ببێ یان ماسولکەکان دروست ببن هەر لەبەرەشەوە بەڕێزانی کە یاری لەشجوانیەکەن یان یاری ئاسنەکەن بڕێکی زۆر لە شیر بەکاردێنن هەرچی بەشی سێهەمە کە بریتە لە ڕێکخەرەکانی لەش خواردنە ڕێکخەرەکانی لەش بریتین لە سەوزە و میوەکان کە پێویستە مرۆڤ لە ڕۆژێکا پێنج پارچە سەوزە و میوەی جیاواز و ڕەنگاوڕەنگ بخوا. هەرچی گرنگی سەوزەکانە جگە لەوەی کە سەرچاوەیەکی باشی کالیسیۆمن، سەرچاوەیەکی باشی ئاسنن و لەگەڵ ئەوەشا سەوزەکان یارمەتی دەرهاویشتنی خواردنەکانیان لە لەشی مرۆڤە. ئەوەش وات لێکا کە قەبز نەبیت. ئەمەش وات لێکا کە دووبارە مەزاجت باش ببێ یان بێتاقەت و دڵتەنگ و بێجەو نەبی. لەبەرئەوەی کە ڕاوەستانی خواردن لەناو کۆئەندامی هەرسی مرۆڤ و ڕێڕەوەکانی دەرهاویشتنە مرۆڤ تێک ئەیا، بیری مرۆڤ تێک ئەیا. بۆ؟ لەبەرئەوەی کە لە دوای مێشکی مرۆڤەوە کە زۆرترین ژمارەی دەمارەخانەی تیایە لە لەشی مرۆڤا، ڕیخۆڵە و بەشەکانی تری ڕیخۆڵە زۆرترین ژمارەی دەمارەخانەیان تێدایە، هەستیان تێدایە. سەوزەکان وەک وتمان سەرچاوەیەکی باشی کانزاکانن و هەروەها بۆ دەرهاویشتنی خواردن گرنگن. ئەمەش واکە کە مرۆڤ ورگی گەورە نەبێت. سەرباری ئەوەش میوەکان بۆ مرۆڤ زۆر گرنگە لەبەر سەرچاوەیەکی باشی ڤیتامینەکانن، بە تایبەتی ئەو ڤیتامینەین کە لە ئاوا ئەتوێنەوە. بە تایبەتی لەم وەرزەی ئێستا کە وەرزی سەرما بردنە، میوەکانی وەک پرتەقاڵ و لالەنگی و نارنج و سندی و کیوی و بیبەری شیرینیش سەرچاوەیەکی باشی ڤیتامین سین و بۆ تووشنەبوونی مرۆڤ یان بۆ پاراستن لە هەڵامەت یان بۆ زوو چاکبوونەوە لە هەڵامەت و سەرمابردن گرنگی خۆیان هەیە. جا ئەم سێ گروپە لە خواردن کە بریتین لە خواردنە وزەبەخشەکان و خواردنە ڕێکخەرە خواردنە دروستکەرەکان و خواردنە ڕێکخەرەکان چۆن لەسەر قاپێک جیا بکەین هەموویان کۆکەینەوە هەڵیانەگری ئاخەینەوە سەر قاپێک لە تەنیشتی خۆمان. تێبینی بکەن کە نزیکەی نیوەی قاپەکە بریتییە لە خواردنە ڕێکخەرەکانی لەشکە سەوزە و میوەکانن و نزیکەی نیوەی لە بەشی سەرەوە بریتین لە خواردنە وزەبەخشەکان و خواردنەکانی تریش خواردنە ڕێکخەرەکانی لەش و ئەوانی تریش بە بەشی جیاواز جیاواز دابەش کراون. ئەگەر ئەتانەوێت کێشتان کەم بکەنەوە هیچ خواردنێک مەبەنە دەرەوەی ئەوە. تەنها قەبارەی قاپەکانتان بچووک بکەنەوە بەو شێوەیە دەتوانن هەم خواردنی پێی زۆر بگرن هەم لەشتان ساغ بێ هەم کێشتان دابەزێنن و ئەوەی کە زۆر گرنگە و لێرە باسمان نەکردووە بریتە لە ئاو کە بەقەر هەموو ئەوانە گرنگە و پێویستە مرۆڤ ڕۆژانە بەلای کەمەوە هەشت پەرداخ ئاو بخواتەوە بەڵام ئاو خواردنەوە لە کاتی نانخواردنە کارێکی باش نییە لەبەرەی گەدەی مرۆڤ ئەکشێنێت و واکە کەوا تۆ زیاتر بخۆی لە کاتی خواردنا لە کاتی ژەمە سەرەکیەکانە خواردنەوەی هیچ خواردنەوەیەک کارێکی باش نییە لەبەرەوە نیو کاتژمێر پێش نان خواردن و لە کاتی نان خواردن و نیو کاتژمێر پاش نان خواردن هیچ جۆرە شلەمەنیەک مەخۆنەوە. بوونی هەموو ئەم بەشانەی خواردن گرنگی خۆی هەیە بۆ دروستبوون و زیندە چالاکی لەشی مرۆڤ و چونکە گرتنەوەی ئەمانە وەک لە بەرنامەکەدا وەتان باس کرا کاریگەری کورتخایەنی هەیە و کاریگەری درێژخایەنی هەیە. هەر لە نوێی کارگەرە درێژخانەکان بریتیە لە شیبوونەوەی مێشک و لە دوای 20 ساڵ 30 ساڵی تر ئەوانەی کە ئێستا ڕێجیمی قورسەکەن بۆیان دەرەکەوێت کە مێشکیان شی بۆتەوە کە من هیوادارم مێشکی کەستان شی نەبێتەوە. ئەلێرە ئەم ئەڵقەی چارە تەواو بێت و ئەڵقەی داهاتوومان تایبەتە بە بێجوڵەیی و زیانەکانی بێجوڵەیی لەسەر لەشی مرۆڤ کە بە دوو ئەڵقەی تێر و پڕاوپڕ دەربارەی چالاکی جەستەیی باسیان لێوەکەین. هەتا ئەو کاتە بەخواتان دەسپێرم ڕێز و حورمەتی ئامادەکار و پێشکەشکاری بەرنامە و تەواوی ستافی هونەری و ئیداری دەزگای میدیایی کوردسات قبوڵ فەرموون خواتان لەگەڵ.